شربەتەکە بێ بچی مێوژێکی جوان بکڕیت و جوان بیبژێری بۆی بەردی تیانە بێ و ئەیکەیتە ئاو تا ئەخوسێ تەقریبی سێ سەعات چوار سەعاتی پێ ئەچێ کە ئەخوسێ دوای ئەوە ئەیەی لە مەکینە مەکینەی قیمە کە کردی بە مەکینەکە و بوو بە قیمە ئەمجا جوان ئەیشۆیتەوە بە کەوگیرێ بە شتێک جوان وەکو برنج ئەوە دەستی تی ئەەکەی هەتا ساپە بێ و ئەو تاماوشتەی ئەداتەوە ئەم جایکەی تێک گوێنێەوە لە گوێنەکە دووسێ دوو جار ئەیکەی بە گوێنەکە یەتە خوارەوە هەمەیکەیتەوە بۆی ساڵ ببێ جوانێ پاڵێوێ تقریبی سێ سەعات چوار سەعات دەبێت ناو ئاوە بێ بکوچێ تەواو بۆی مەکینەکە عەزێر نا بێ بەو کەوگیرە نییە جوان تێکی هەڵی بۆی بتوێتەوە عینەکە مێوژەکە ئەم جا ئەبێ بیکە مەعیب نەبێ و جوێنێکە لە ئەبێ دوو جاربی کەیتۆ عیب نەبێ بە گوێنەکە بێ هەم بیکەمەوە ئەم سەتڵە هەم جارێکی کە بیکەمەوە ناو گوێنەکە بۆی جوان بیپاڵێوە و ئەو خەڵتە وشتەی گوێنەکە بیگری ئەبێ هەموو جارێ ئەو سەتڵە پاک بشۆی بۆ ئەوەی پاک و تەمیز بێت سەتڵەکان تەشتەکان تێگەی ئەبێ شتەکان پاک و تەمیز بێ پاک و تەمیز نەبێ شتی تێبکەوێ ئەترشێت چونکم شەربەتی مێوژ زۆر ناسکە بە شتێک ئەترشێ و تێکە چێ گوێنەکە پاڵاو توتی
زۆر جوانە. ئەو ڕنگیتی یەکەم و دوای ئەوە شەکرەکە و ئیتر ئەبێ بە شەربەت و لە خزمەتانایە. وەڵایە ڕەنی تێ ئەەکەین تۆزێ ڕەنگ لەگەڵ کەمی شەکرە. ئەگەر تینەکەی تەعچیت بە ئەو تامەی نییە بتەوێت بۆ بازار و بۆ کاسبی. تێگەی ئەبێ تۆزێکی هەرتیەکەی. مەگەرێکێ بۆ ماڵۆی بێ و تینەکە ئەوان جیاز بۆ کاسبی هەر بێت تۆزێکی تێ بکەیت.